اگر سیوشکە ساڵی زیانی زۆری بە جووتێرانی گەرمیان گەیاندووە، بەڵام گونشینان بە ئومێدەوە دەڕواننا بە تەنگەوە هاتنی حکومەتی هەرێم تاوکو لە گرفتی وشکە ساڵی بیان پارێزێت. هێرە ناوسی زەنگنێ لە سنووری چەمچەماڵ وشکە ساڵی سەرچاوەکانی یاوی وش کردووە، بەڵام هێشتا جووتێرانی ناوچەکە بێئومێد نین و داواکارن بەنداوێک لە ناوچەکەیان دروست بکرێن. بەڕاستی ئەو بەنداوە گرنگێکی تایبەتی خۆی هەیە بۆ قەیتول، چونکە قەیتول لە سەرچاوی ئاوەکەی ئێستا لە کەمبوندایە، بێت و ئەو بەنداوەمان بە بکریاخۆ ئەتوانین بڵێن بەربەستێکمان بۆ دروست بکرێ. ئەو بەربەستە ئەبێتە هۆی ئەوەی کە بژانوەیەکی گرنگ بۆ قەیتول و بە تایبەتی گوندەکانی دەوروبەرشی هەبێ. سەرچاوەمان هەیە ئەگەر بێت و بەربەستێکمان بۆ بکەن، ئاوێ زۆر گل ئەداتەوە بۆ ئێمە زۆر باشە. زیاتر لە 10,000 دۆنم عرز بەراوە بێتەوە لەو منتیقات، زیاد لە 10,000 مەڕ و ماڵات چەندێک بە دەورمانە هەمووی ئاوەدانە بێتەوە بە بۆنێ. و ئەگەر بێت و ئەو بەنداوەمان بۆ نەکەن و ئاومان بۆ گل نەدەنەوە، ئەحتمال لە دیەکانی ئێمەیش هەمووی چۆڵ بێ و منتیقی گەرمیان هەمووی چۆڵە بێت. داواکاری سەرەکی ئێمە بەنداوێکە لە ژووری دێوەکەەوە دروست بکرێت، چونکە ئەو ئاوەکە هەمان بووە تا ئێستا ئاوەکە باش بووە، بەڵام بە بۆنەی وشکە ساڵیەوە ئاوەکە کەمی کردووە. ئێستا ئاستی ئاو دابەزیەوە و ئاوا ئێمەش کەمی کردووە. ئەگەر بێت ئەو بەنداوە دروست بکرێ، نزیکەی 3 دێ بۆ 4 دێتر ئیسفادەی لێیەکا جگە لە قەیتول، وەکو هەڕێنە گەڕاوی ئەم دیانش ئیسفادەی لێیەکا. قایمقامی چەمچەماڵ دەنگی خۆی دەخاتە پاڵدەنگی جووتێرانی ناوچەکە و داوەش لە وەزارەتی کشتوکاڵی هەرێم دەکات بەنداوێک لە سنوورەکەیان دروست بکە. دەبێتەوەی گەشاننەوەی بواری کشتوکاڵ و هەروەها سەرچاوی ماسی و هەروەها شوێنێک دەبێت لەو ناوچە گەرمە سێرە ئاو خزمەت بە ئاوی ژێر زەوی بکات. جگە لە گوندی قەیتول 3 گوندی ترش سودمەند دەبن. ئومێد دەکەم بەڕێز وەزیری کشتوکاڵ لێرەوە داوا لە بەڕێز بێگەرخان دەکەین تیمە هەندەسیەکەی بە زووی بنێرێت و لەلایەن بەڕێز بەڕێوەبەری گشتی بەنداوەکانەوە بە زووی بێ تیمەکە بێت بۆ ئەو شوێنی کە پێویستە بەنداوەکەی دروست بکرێت، چی بە بۆن چ بە سەدی کۆنکریتی بۆی بتوانین زیاتر خزمەت بە دانیشتوانی گوندی قەیتول بکەین. چونکە خۆتان دەزانن گوندی قەیتول یەکێکە لە گوندە گەورەکان کە بەرشاڵاوی ئەنفال کەوتووە هەموو خەڵکەکەی ئازیز و خۆشەویست و کەسی ئێمەن. لە ساڵانی ڕابردوو چەندین سەرچاوی ئاو هەبوون کە لە بواری کشتوکاڵ و ئاودێری سوودیان لێوەردەژیرە، بەڵام وشکە ساڵی ئەو سەرچاوانی نەهێشتووە. هیوای دانیشتوانی ئەم ناوچەیە دروستکردنی بەنداوێکە لە سنوورەکەیان. عمەر غەریب، کورساد نیوز، ناوچەی زەنگنە لە قەزای چەمچەماڵ.